دەوەرە برام زام چت کرد نەدیتەوە؟ وەڵا نەمدیتەوە نا. هەرچی traffic light ە لە دووی گەڕام، لە بازاڕێ لە دووی گەڕام، بە هیچ نەوعەکێ ئەو کوڕە دیار نییە. ئێ کورە چ بکەم ئەمنیش تەلەفۆنم لۆ دنیای کرد، لۆ برادەری کرد، لۆ پۆلیسی بازاڕیشم کرد، ئێستا لۆ پۆلیسی ناوەند دەکەم بزانم ئەوانیش. سڵاو پۆلیسی ناوەندە؟ چاوەکەم کوڕەکەم بزر کردیە بەقوربانە ئەگەر شتەک هەبوو خەبەرمان بدەنێ ناوی ئەنەس عەتا کەریمە باشە مەمنونم ئەو ڕقەمی خۆمە زۆر سوپاس چاوەکەم چاوەڕێمە. باشە خواحافیز برام ئەوە تەلەفۆنم لۆ پۆلیسیش کرد چ بکەم قوڕی چێندر بەسەری خۆم کەم. وەڵاهی عەتا شتەک هەیە نازانم کو پێت برێم. چیە؟ دە قسەی بکە. خۆ ئەنەس لەگەر من بوو. لەگە تۆ بوو؟ ئا لەگەر من بوو. ئێ چت لێ کرد؟ ئەمن بردم بردمە مەنتقەت لە ڕاقی. ئێ؟ ئەوجا گۆتم با لەو گەڕەکەی هەندەک ئیش کا لە دەرکاندا پارەی خکاتەوە یانی ئا. یانی لەگە تۆ بوو؟ ئا لەگەر من. ئەدی چت لێ کرد کورە؟ ها؟ پێ بلێ چت لێ کرد چ؟ عەتا گۆتم با ئیش کا لە بۆ توم بوو. لۆ منت بوو ها؟ چێ دە بەسە توش. کوڕەکەمان بزر وە دنیام لە دوو کرد ئەتوش وەختی چیە دە چت دەوێ؟ ئەرێ ڕوم بە حەفلە و چێ و هەرایە. کچێ کەی نیە وەختی حەفلەی ئەمە کوڕەکەمان بزر کردیە دنیام لە دوو کرد نەمدیتەوە. جا چی بکەم خۆ کوڕ کوڕی من نیە کوڕی خۆتە. تەمەشا. وەلا ڕۆم دەی خوا حافیز. ئەوەش نەکەم. عەتا وەرە بچینە مەشە دووی بگەڕێین. وەختی خۆتە دەبی لە دووی بگەڕێی. ئەرێ دەی. بڕۆ دەی. دەکە جەنواتی. کوڕم بۆ نەخەوتووی؟ میوەکەت خوارد؟ بەڵێ، بەس توخوا چیرۆکم بۆ بگێڕەوە. باشە کوڕم چیرۆکە بۆ گێڕمەوە. ئەخ چۆن منت تووشی کێشە کردووە و خۆشت تووشی کێشە کردووە. ئێستا باوکە کۆڵان بە کۆڵان بە شوێنتا ئەگەڕێت. بەخوا بتدۆزێتەوە تۆ ئەکوژێت و منیش لەناو ئەبات. دە توخوا دایکە گیان چیرۆکم بۆ بگێڕەوە. باشە کوڕم ڕاکشێ. هەبوو نەبوو کەس لە خوا گەورەتر نەبوو. پاشایەک هەبوو کە خەڵکی گوندەکە زۆریان خۆش ئەویست. جارێکیان جوتیارێک بەدەرکەوت کە پاشای زۆر زۆر خۆش ئەویست و خزمەتی ئەکرد. ئەوە چییە؟ بێگەرد! ئەوە چ دەکەن لێرە؟ ئەو منداڵە کێیە؟ پیاوەکە یەک دەقە. یەک دەقەی چ زوو پێم برێ ئەوە چ دەکەن لێرە؟ هاوار مەکە یەواش یەواش. دە باشە دەی قسەی بکە. ئەو مناڵە دوێنێ هات تەقەی یا لە درگا ئێ. بۆ سواڵ هاتبوو. ئێ. ئیتر وتی تۆ زۆر لە دایکم ئەچی گریا هێنامە ژوورەوە. بابە ئەوە کێشەی من نییە ئەو منداڵە لۆ هینایت لێرە ئەسە کرێ هەستە. وازی لێ بێنە. دەستت. وازی لێ بێنە. هەستە. وازی لێ بێنە. ڕۆلای. لێی مەدە وازی لێ بێنە. وازی لێ بێنە وازی لێ بێنە. ئەی بەنم بە. تو. ڕۆ کرێ ڕۆ دەی. بڕۆ لەت بینەوە لێرانە لەمە چاوت دەردەرم جارشکەم گەڕێ وێرە. وەڵا هەر دێمەوە. بڕۆ بڕۆ باچکرە چ باشی دێتە بڕۆ دی. بێکەس وەرە دەرێ ئەوە ئاخیر جار لە هۆد و چاوت دەردەرم جارشکە ئیشی وا بکەی. بەسە جارێ کێسی خەتەر دەست لێ دەدەی جارێ منداڵە دەرەشکەری دێینە ماڵێ. چیە بابە دەزگای خێرخوازیت هەیە چیە؟ باشە بەس شتە ئەوە چ قەڵایە بۆ بەیانە؟ بابە لە دایکت بپرسە دەزگای خێرخوازی دانایە. بڕۆ سەرەوە بۆ تەداخول مەکە کچە. باس دەکا بڕۆ ئەتوش فاتمە لە هەست پێشم تۆ تەواو ماڵ کرد. کورە تۆ چ دەکەی لێرە هێشتا نەڕۆیشتی؟ نەخێر من ناڕۆم ئەوە دایکی منە. کورە ئەوە داکی تو نییە هەستە هەستە بڕۆ بزانە کێ داکتە بڕۆ کرەی یەلا بڕۆ دەی یەلا سکران چاو دەردەنم جارش کە لێر بگیرمەوە بڕۆ دەی یەلا کورە گۆتم نەگەڕێەوە ها بڕۆ. بەڕاستی ئەو منداڵە تووشی کێشەکمان دەکا. دەچمە دەرێ هەر لە پێش دەکەیە، دەچمە دەوام هەر لە پێش دەکەیە، دەگەڕێمەوە هەر لە پێش دەکەیە. هەموو خەتای تۆ فێرە ئەو ماڵەت کردیە. ئەی چی بکەم پیاوەکە. بەزەییم پیا هاتەوە و دڵم بۆی سووتا. دەبی چارەسەرەک هەر لۆ ئەو کێشەیە بدۆزینەوە. ئێ حەل چیە؟ ئاسانە. هێلین کچی گەورەم. هێلین. هێلین کچم. بەڵێ باوکە. دە وەرە کچی خۆم وەرە دانیشە. کچەکەم بڕۆ ئەو منداڵە دەرسکەرەم لۆ بانکە ژوورێ باشە؟ ئەدی گەر لەوێ نەبوو باوکە؟ لەوێیە کچی خۆم بەردەوام لە بن دیوارێ دادەنیشی دەچم و دێم و دەچم هەر لەوێیە داسە دەی. باش. پیاوەکە، ئەو چارەسەرە چییە؟ لە دوایێ دەیزانی بێگەرد. وەرە ژوورەوە. ئەخر لێم نادەن. نا نا لێت نادەن وەرە باوکم دەڵێ با بێ ژوورێ. بەتەمای خوا. وەرە کوڕی خۆم وەرە وەرە. دایکە گیان باکە گیان. بەخێر بێ بەخێر وەرە کوڕی خۆم وەرە. باشم گوێرە ڕەگرە بزانە چت پێ دەڵێم. لەمەو پاش ئەتوو دەبی ئەندامەک لەو خێزانەی. ئەم دەبمە بابی تو بێگەردیش دەبتە داکی تو. باشە؟ خوایە گیان ئەو عایلە جوانەم لێ نەستێنی. یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم. بەخێر نێین ڕۆژنامەنووسەکەمان بووە مافیا. لەسەرخۆ کاکە لەسەرخۆ. ئەوە چتانە؟ مافیای چی و حاڵی چی؟ ئێ ڕاست دەکا ئەوە قسەیان بۆ دەیکەن؟ بێدەنگ بن کە ئەنەس ئەنەسی کوڕمان کە. ئەنەس لێرەیە ئێستا بانگی دەکەم و لەگەڵ خۆتان بیبەنەوە باشە؟ لۆ شاردتانەوە لۆ؟ نەمان شاردووەتەوە ئەنەس خۆی ئەپاڕایەوە ئەیوو من مەدەنە دەستی باوکم و مامم ئەمکوژن. نەخێر دزیتتان ئەگەر نا تاین تەلەفۆنێکمان لۆ بکەن کە ئەنەس ئەنەس. سەبر کاکە هاوار مەکە. ئەنەس. هاوار مەکە کاکە. ئەنەس. ئەڵڵا. ئەتوانی جوان ناوی ئێمە بێنیت؟ دیارە دزن. تۆمەت مەکەن بە ناوی ئێمەوە مناڵەکەی خۆتان هاتووە ناڕواتەوە. بەمەتان گۆتبا. ئێستاش ئەنەس. کورە ئەنەس. کاکە پێ برێوە هاوار مەکە ئێستا من بەخۆم ئەنەستان لۆ بانگ دەکەم و تەسلیمتان دەکەم بیبەنەوە. کورە دە گاز کە گاز با بێتن. ئەنەس ئەنەس. ئەنەس. کورە ئەنەس دە وەرە دەی. ئەنەس دە کێی دە وەرە. وەرە وەرە. ئەنەس کوڕم دە وەرە. دە وەرە کوڕم لێت نادەم وەرە. وەڵا لێت نادەم وەرە. ئەتوو بابی من نی ئەوە بابی منە. کورە وە چی ئەو قسانە بەرامبەر بابت دەکەی وەرە دەی. ڕاو مەیترسێ مەیترسێ کاکە. کورە دەرم وەرە. کاکە ئای. لێی مەدە. لێی مەدە مەیترسێ کاکە. دانیشە دانیشە کاچم دانیشە. ئا ناکرێ کاکە ناکرێ لەگەڵ منداڵێک وا. مێزی خۆت بگرە تەداخول نەکەی برازای خۆمە. ڕاو لەگەڵ کێ تێکەڵ بووینە. ئێستاش ئەمە بە عەشایەری لەگەرتان دەکەین و بە قانونیش لەگەرتان دەکەین. یانی بەتەمانە چ بکەن؟ ئێستا هیچتان دەبینم. ئەلو سەیدی دوو کەس مندارەکەی مەیان دزیبۆوە لە پێش چاومانن وە لە ماریانە. کورە وانیە کاکە وەنیە براکەم منداڵ دزینی چ حالی لە گەڕەکی 32 لە کۆڵانی شازدەی سەیدی. ئێستا location ەکە لۆ دەنێرم سەیدی. تخوا وای ئیشە کردت ها شەرمتان بە خۆ نیە؟ حەقی. ئیسراحەتت کرد بە ئاخیری توشی مەحکەمە و شوڕتەت کردین. ئەگەر ئاخیریش ئەو سەرەمان لەسەر دانەنا ئەمن هیچ نازانم. گوێ بگرن ئەگەر کارێک بەلامەوە ڕاست بێت ئامادەم باجەکەی بەم و گیانی خۆمی لە پێناو دانێم.